کە باس لە چۆنیەتی سوود وەرگرتن لە ئەزموون و بۆچوونی کەسانی بەرامبەرمان تاوەکو بتوانین لە کار و ژیانی ڕۆژانەمانە ئێمەش بتوانین کەسێکی سەرکەوتوو بین کە من لەگەڵ هاوڕێکمام ئەزانم بۆچوونی جوانە با بۆچوونەکەی لێ وەربگرم ئەزموونێکی جوانی بەڕێ کردووە با سوود لە ئەزموونەکەی ببینم تاوەکو منیش بتوانم بەو ڕێگایە بڕۆم و بتوانم شێوەی ژیانی خۆم بگۆڕم. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هیوا عەلی کە ڕاهێنانی گەشەپێدانی مرۆیی کە ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر و لەگەڵمانایە. کاک هیوا سڵاو لێ بێ و بەیانی سڵاو باش. لێ بێ کاک هیوا. بەیانیتان باش سڵاتان لێ بێ سڵاو ڕێزم هەیە بۆ بینەرە خۆشەویستەکانی بەرنامەی ڕۆژێکی نوێ و کەناڵی قەشەنگی کوردسات. زۆر زۆر سوپاس. سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونێ من سەرەتای پرسیارەکانم بەوە دەست پێ ئەکەم چۆن ئێمە بتوانین سوود لە بۆچوون و ئەزموونی کەسانی بەرامبەرمان وەرگرین؟ بەڵێ دیارە کاتێک ئێمە لە لە ژیاندا لە ژینگەی کار و پێگەی کۆمەڵایەتی و خێزانیماندا دەگوزەرێین، کەسانێک هەن لە ئێمە ئەزموونێکی باشتر یاخود تەجروبەیەکی باشتریان هەیە یاخود بە ئالنگەرییەکانی ژیاندا تێپەڕیون و و ئەو ڕووبەڕووبوونەوە و ئالنگەری و تەحەدیانەی کە لە ژیانیاندا هەیە بۆتە پەیژەی سەرکەوتن و وێنای باڵا لە کۆمەڵگا کە ئێمە دەکرێ شانازیان پێ بکەین یاخود دەکرێ پرس و ڕاوێژیان پێ بکەین و دەکرێ بەدواداچوون بە زنجیرەی سەرکەوتنەکانی ژیانیان بکەین. بێگومان ئەمە یەکێکە لە پرسیارە هەرە جوانەکان چۆن ئێمە دەتوانین سوود لە بۆچوون و ئەزموونی کەسانی سەرکەوتوو وەربگرین کە ڕاوێژکردن و بەدواداچوون و تێڕامان بۆ کەسە سەرکەوتووەکان لە ژیان یەکێکە لە خاڵی وەچەرخانی گەشەی مرۆڤ و پەرەپێدانی خودی مرۆڤ لە لە هەموو ئاست و کایەکانی ژیاندا. دیارە کاتێک ئێمە کەسێکی سەرکەوتوو دەبینین ئەو کەسانە هەروا بە ئاسانی سەرکەوتوو نەبوون. ئەگەر بچینەوە لە سەرەتاکانی ژیانیان یاخود بگەڕێینەوە بۆ زنجیرەی قۆناغەکانی ژیانیان دەبینین کۆمەڵێک هەنگاوی زۆریان بڕیوە یاخود ناخۆشی و دەردەسەری زۆریان بڕیوە تا ئەو کەسە ئەو وێنە جوانەن یاخود ئەو سەرکەوتووەن کە ئێمە بیانبینین. بۆیە پێم وایە کاتێک کەسە سەرکەوتووەکان دەبینین ئەوەمان بیر دێتەوە کە ئەو کەسانە ژیانیان پڕیەتی لە ڕووبەڕووبوونەوەی دۆخی نەخوازراو، پڕیەتی لە ڕووبەڕووبوونەوەی ئالەنگەری و پڕیەتی لە بەرنامەڕێژی و زاڵبوون بەسەر ئەو ناخۆشیانە یاخود سوودبینین لە هەڵە و دەرفەتە لەدەستچووەکان. بە پێچەوانەی ئەوانەی کەوا سەرکەوتوو نەبوون لە ژیانیاندا کەوا بەردەوام خۆیان لە دۆخی بەرپرسیارێتی دەدزنەوە یاخود شکستی ڕابردوویان دەخەنە پاڵ کەسێکی تر یاخود بەردەوام بۆڵە بۆڵ و کۆمەڵێک بەڵێ. هۆکاریان هەیە کەوا سەرنەکەوتنیان دەخەنە پاڵ کەسی تر. بەڵێ کاواتە کاک هیوا بەڕای بەڕێزت مەرجە بۆ نمونە ئەو کەسانەی کە سەرکەوتوو بوون لە بوارێکا تۆ بە هەمان ڕێگاکانی ئەوا تێپەڕیتەوە تۆش بی بە کەسێکی سەرکەوتوو؟ بەڵێ بێگومان کاتێک دەمانەوێت سوود لە ئەزموونی کەسانی سەرکەوتوو وەربگرین دەبێت لایەنی بەرەوپێشچوونەکانیان هەڵسەنگاندنی بۆ بکەین لە چ ڕوانگەیەکەوە سەرکەوتن یاخود سەرکەوتوو یاخود سەرکەوتن لە ڕوانگەی ئەو کەسانەوە مانای چی گەیاندووە یاخود بە چ هۆکارێک سەرکەوتوون ئایا بە ڕوانگەی سەرمایەگوزاری و بزنسەوە ئاخود بە ڕێگەی ڕێچکەیەکی ئەکادیمی لە ڕێگەی خوێندنەوە یاخود لە ڕێگەی ئەزموونکردنی ژیان و پێگەی کۆمەڵایەتیان یاخود لە ڕێگەی ئەو پۆست و پلە و مەکانەتانەی کە بەدەستیان هێناوە. دیارە ئەوانە هەموویان بەپێی پۆڵێنە، ئایا ئێمە چیمان پێویستە یاخود ڕەنگە سەرکەوتن لە ڕوانگەی کەسێکەوە زۆر جیاواز بی بۆ کەسێکی تر. ئەمانە هەمووی پلەبەندی و قۆناغبەندی دەوێ، بەڵام ئەوەی کە لە هەموویان گرنگترە ئەوەیە کەوا لە هەموو کەسە سەرکەوتووەکانەوە فێر دەبین کەوا ڕووبەڕووی دۆخی نەخوازراو ببینەوە، کەوا سوود لە دەرفەتەکانی ژیان و بەرنامەڕێژی ژیان وەربگرین، دەڵێی کاتێک ئەو کەسانەی کە سەرکەوتوون، کە دەخوێننەوە، کە هەوڵ دەدەن، کە تێدەکۆشن، کە بیر دەکەنەوە، کەسانی تر خەوتوون. یانی کەواتە کەسە سەرکەوتووەکان کەسانێکی ئاسایی نین، هەروا بە ئاسانی کاتژمێرەکانی ژیان و ڕووداوەکانی بەڵێ. ژیان بەسەریاندا تێناپەڕن، بەڵکو ئەمانە دەبێتە پەیژەی سەرکەوتن و پەیژەی تێڕامان و پەیژەی وردبینی و بەخۆداچوونەوەیان. بەڵێ زۆر کات باسی ئەوە ئەکەین بۆ نمونە کەسێک ئەزمونێکی باش تێپەڕیوە کەسێک توانیوێتی بە شێوەیە لە شێوەکان لە قۆناغەکانی ژیانا سەرکەوتوو بێت ئایا ئێمە ئەتوانین. لە چاو ئەو کەسەوە کە بزانین چۆن مامەڵەی کردووە، چۆن لە لایەنی کۆمەڵایەتیەوە کۆمەڵایەتیەکی باشی هەبووە، لە لایەنی ئابووریەوە توانیویەتی بە شێوازێکی باش مامەڵە لەگەڵ لایەنی ئابووریا بکات، لە لایەنی کۆ ئەو بابەتانەی تر پەیوەستە بە خێزانەوە مامەڵەیەکی باش بکا، سەیرەکەی ئەم کەسە توانیویەتی پلانی هەبێ بۆ ژیانی خۆی. کەواتە ئێمە ئەتوانین ئەو پلانەی ئەو بێنینە سەر ڕێچکەی ژیانی خۆمان و ئێمەش کەسێکی سەرکەوتوو بین؟ بەڵێ بێگومان گواستنەوەی ئەزموون و چاولێکردن تا ڕادەیەکی زۆر باش دەتوانین لە ژینگەی کۆمەڵایەتی و ژینگەی خێزان و ژینگەی کار و ئەو بابەتانە دەتوانین بە وێنایەکی باش یاخود تا ڕادەیەکی باش ئێمەش هەڵسەنگاندنی بۆ بکەین و بیگوازینەوە نێو کایەکانی ژیانی خۆمان بۆی بیتوانین ئێمەش وەکو ئەوان هەنگاو بنێین و ببینە بە کەسێکی سەرکەوتوو و کەسێکی ئەزمووندار لە بواری ژیان و کاردا. بەڵام ئەمەش لە دۆخێکەوە بۆ دۆخێکی تر دەگۆڕێت. ڕەنگە کەسانێک لە دۆخێکی سیاسیدا ئەزموونیان وەرگرتبێ کە قۆناغەکە جیاواز بی یاخود کەسانێک دەرفەتێکی ئابووریان بۆ بوون لە باکگراوندی خێزانەوە دەرفەتی سەرمایەداریان بۆ ڕەخسابێ ڕەنگە ئەمە لە دۆخی خێزانێکی تر جیاواز بی یاخود لە دۆخێکی خێزانێکەوە هەموو تاکەکانی هاندەر و پاڵنەریان هەیە بۆ ئەوەی کەوا دەرفەتی خوێندن و بەدەستهێنانی بڕوانامەی باڵایان هەبی، ڕەنگە لە خێزانێکەوە داهاتی سنووردار بێتن و کۆمەڵێک کێشەی ناوخۆیی و خێزانی و کۆمەڵایەتی هەبێ یاخود تەندروستی هەبێ نەتوانێ ئەم وێنەیە تەحویل بکا. بە گشتی ئێمە دەتوانین وێنە جوانەکان وەربگرین هەر کەسێکە و هەر سەرکەوتوویەک و بە جۆرێک کاریگەری بخاتە سەر ژیانمان. ئەگەر بگەڕێینەوە سەر وێنەی کەسە سەرکەوتووەکان، دەبینین کەوا هەر کەسێک لە ژیانیدا سەرکەوتوو بووە، ئەگەر وێنە جیهانییەکان وەربگرین، ڕووداوی زۆر سەیر هەیە، ڕووداوی زۆر نامۆ هەیە لە ژیانیان کاتێک پێش ئەوەی ببن بەو کەسەی کە لەسەر شانۆ ئێمە باسی ناوەکانیان بکەین، بۆ نموونە کاتێک باسی وۆڵت دیزنی دەکەین کەوا زنجیرەی دیزنی و کۆمپانیاکان یاخود کە باسی سەرکەوتنە زنجیرەی سەرکەوتنی جاک ما و سەرکەوتنەکانی ستیڤن جۆبس و ئەوانە دەکەین دەبینین کاتێک بەرهەم و تەکنەلۆژیایەکی سەرکەوتوو دەخەنە بواری بەکارهێنەرانی جیهانی چەندین جار ڕووبەڕووی ئالنگەرییەکان بوونەوە چەندین جار شکستیان هێناوە چەندین جار سەرمایەکانیان گەڕاتەوە خاڵی سفر بەڵام شتێک ئەوانەی هێشتۆتەوە ئەوەیە کەوا سەرکەوتن بکەنە وێنای سەرەکی خۆیان کەوا کۆڵیان لێ نێداوە. بەڵێ. بەڵێ کەواتە کاک هیوا بە شێوازێکی گشتی ئەو کەسانەی کە لە چواردەورمانە هاوڕێمان بن خزمانمان بن دۆستانمان بن کە سەرکەوتوون ئێمە چۆن بە هەنگاوەکانی ئەوانە تێپەڕین بۆ نمونە ئەکرێت پێیان بڵێین پێمان بڵێ ئەو پلانی کە تۆ پێی سەرکەوتوو بووی چییە بۆی ئێمەش بە هەمان پلانی تۆیا تێپەڕین یاخود شێوازی سوود وەرگرتن لە ئەزموونی ئەوان ئەبێت چۆن بێ بە چ شێوازێ بێ؟ جوانە. بێگومان بە چیڕۆکێک دەست پێ دەکەم بۆ وەڵامی ئەم پرسیارە جوانەتان. هەموومان بیل گیتس دەناسین کەوا یەکێک وەکو کەناڵێکی بەڕێزتان پێشکەشکارێک پرسیار لە بیل گیتس دەکات پێی دەڵێت چۆن دەتوانی ئەزموونی سەرکەوتنی ژیانی خۆتمان بۆ باس کەی چۆن دەوڵەمەند بووی گەیشتی بە خاڵی بەهێز بوونی ئەو تەکنۆلۆژیایە کە ئێستا خزمەتی دنیای پێ دەکەی دەڵێت پێی دەڵێت چیت دەوێت پێشکەشت بکەم چەکێکی پێ دەدات دەڵێ گەورەم من مەبەستم ئەوە نەبوو کەوا پارەم پێشکەش بکەی ویستم پێت بڵێم چۆن ئەزموونی ژیانت کردووە چۆن سەرکەوتوو بووی دووبارە پێی دەڵێتەوە چەندت پێویستە بینووسە دووبارە دەڵێ من دەمەوێ وەڵامی پرسیارەکەم وەربگرم دواتر بیل گیتس پێی دەڵێ من بۆ سەرکەوتوو بووم کەوا دەرفەتەکانی ژیانم لەدەست نەدا یانی من ئەو دەرفەتانەم لەدەست نەدەدا کە دەهاتە بەردەمم بۆیە من سەرکەوتوو بووم بۆیە کاتێک لەگەڵ کەسانێک دادەنیشین بە قۆناغێکی سەرکەوتووی ژیاندا دا تێپەڕیون یاخود وێنەیەکی جوانن، ئێمە زۆر جار ڕاوێژیان لەگەڵ دەکەین یاخود هەندێ جار پرسیان پێ ناکەین تەنها بە بە ئەزموونی ژیانیاندا بە ڕەفتارەکانیان بە جوولەی کۆمەڵایەتیان بە نواندنەکانیان بە هونەری مامەڵەکردنیان لەگەڵ خەڵک دەتوانین ئەو نەرمونیانیە ئەو پێگەیشتنە ئەو تێگەیشتنە ئەو باڵابوونە ئەو سەرکەوتنە بگوازینەوە لە بە شێوەیەکی ڕاستەخۆ یان ناڕاستەخۆ و ئەگەر ئەو کەسانە لە لە ڕوانگەی خێزان و کۆمەڵا کۆمەڵایەتییەوە لێمان نزیک بوون دەتوانین پرس و ڕایان پێ بکەین و لەگەڵیان دابنیشین و هەندێک کاتیان لێ وەربگرین بۆ ئەوەی کەوا پێمان بڵێن بۆ نموونە قۆناغی ژیانی منداڵیت قۆناغی گەنجێتیت قۆناغی کامڵبوونت لەناو خێزان و کۆمەڵگا یاخود قۆناغی ئێستات چۆن بەڕێوە دەبەیت، چۆن کارەکانی ژیانت ڕێکخستووە، چۆن بەرنامەڕێژیت کردووە، چۆن پلان دادەنێی بۆ هونەری مامەڵەکردن لەگەڵ خەڵک و سەرمایەکەت و خێزان و کۆمەڵگا و دەوروبەرت. کۆمەڵگا لە ڕوانگەی تۆوە چ بەهایەکی هەیە، خێزان لە ڕوانگەی تۆ چ بەهایەکی هەیە، سەرمایەگوزاری لە ڕوانگەی تۆ چی بەهایەکی هەیە، چۆن تێدەکۆشی، کاتەکانی ژیانت چۆن ڕێکدەخەی، چۆن کاتێک دۆخێکی نەخوازراوت بێتە بەردەمت چۆن مامەڵەی لەگەر دەکەی، چیت کردووە بۆ ئەوەی کەوا بەردەوام بی وەک لە قوتابخانەی ژیاندا بەردەوام ببەخشی و پێبگەی و فێر ببی. زۆر باشە کاک هیوا زۆر کات ئێمە زۆرینەمان لە سیستەمی خوێندنمانا کە تێپەڕ بووین بە قۆناغەکانا مامۆستا ئازیزەکانمان هەمیشە کە بابەتێکیان بۆ باسەکردین نمونەی کەسایەتیەکیان بۆ هێناینەوە ئەیوت تۆ سەیری ئەم کەسە چۆن سەرکەوتوو بووە ئەم کەسە چەند خۆشەویستی هەبووە بۆ ژینگە ئەم کەسە چەند خۆشەویستی هەبووە بۆ بوارەکانی تری ژیان ئەمە وا لە تۆ ناکات کە بتوانی تۆش هەوڵ بەیت لەو کەسە بچیت یانی ئەمە وای کردووە کە من هەوڵ بەم خۆشەویستیم هەبێ بۆ ژینگەکەم بۆ نیشتیمانەکەم بۆ کەسوکارەکەم ڕێز لە باوکم بگرم ڕێز لە دایکم بگرم ئەم نمونە جوانانەی کە لە سیستەمی خوێندنا بوو ئێستاش ئەگەر بوونی هەبێ کاریگەری نابێ لەسەر مناڵەکانمان کە بتوانن چاو لەوە بکەن کە شتی باش بکەن و دوورکەونەوە لە شتە خراپەکان. بەڵێ بێگومان پرسیارێکی زۆر جوانە، ئێمە فەراغێکی گەورەمان هەیە لە وێناکردنی بەها کۆمەڵایەتیەکان و گواستنەوەی دیمەنی سەرکەوتووی کۆمەڵگا و پێویستی بەهای کۆمەڵگا کە بەداخەوە هەموو کات ئەو پرسیارە لەگەر برادەران باس دەکەم دەڵێین وەزارەتی پەروەردە و فێرکردن کەچی ئێمە پەروەردەکەمان جێهێشتووە و بەس خەریکی فێرکردنین لەبەرئەوەی پەیامی یاخود زەمینەسازی پەروەردەکردن ناگاتە پێش ئامادەکاری فێرکردنەکە گاپێک دروست دەکات لە نێو خێزان و کۆمەڵگا و تەنانەت ئەو پێویستیانەی کە لە خودی تاکدا هەیە چۆن پێی بڵێی دەستگرتن بە سامانی نیشتیمانی و خۆشەویستی ژینگە و ڕێزگرتن و بەهای کۆمەڵایەتی و ئەخلاقی و دینییەکان و داک و باوک و مامۆستا و سیستەم ئەمانە هەموویان کۆمەڵێک بازنەی تێهەڵکێشن بە کە سوڕی ژیانی کەسانی سەرکەوتوو لە منداڵەوە تا دەگاتە کەسێکی کاریگەر و پەروەردەکراو ڕێکدەخا. بێگومان ئێمە لە پێویستمان بە هەموو ئەو ڕایەڵانەیە کەوا پەیامی نێنەر دەنێرنە پەروەردەکردنی تاک لە سیستەمی قوتابخانە، لە سیستەمی زانکۆ، لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی، تەنانەت میدیا، مامۆستایانی ئایینی، کەسانی سەرکەوتوو، کەسانی بانگخواز و ڕاهێنەران، هەموو ئەوانە لە لە جومگەکانی کۆمەڵگا لە بواری جیاوازەوە، لە زاویەی جیاوازەوە پێویستیان بە یەک خاڵە کەوا پێویستە تاکێکی هاندەر و خاوەن ئینتیما دروست بکەن بۆ ئەوەی کەوا ئەو وێنایانەی کە لە ژینگە دۆستێکەوە، لە ئایین دۆستێکەوە، لە نیشتیمان پەروەرێکەوە بەداخەوە کەوا لە دۆخی ئینتیما و لە دۆخی پەروەردەکردنی نموونەیی خەریکە ئێمە وەکو پێویست مامەڵە لەگەڵ دۆخی ئەو دۆخە خوازراوە ناکەین کە خێزان دەبینی دایک و باوک بەردەوام گلەیی لە منداڵەکانیان دەکەن لەبەرئەوەی پێشکەشی کردووە مامۆستا پێی دەڵێ مامۆستا بۆم پەروەردە بکە و بۆم ئامادە بکە لە کاتێکدا ئێمە هیچمان ناتوانین بەبێ ئەویتر کار بکەین تەنها مامۆستایەک تەنها سیستەمێک تەنها تەنها تیمێک تەنها بەرنامەیەک بەس نییە بۆی کەوا تاکێکی هۆشیار و ئامادەکراو ئینتیما پێدراو ڕێک بخەی لەبەرئەوە لە ڕایەڵەی ژیان هەموو پەیوەندییەکان وەکو circle ێکە نابێ بپچڕێن نابێ بەردەوام بن چونکە هەر یەکێکیان ئارەستەیەکی نادیاری هەبێ ئەویتر دەبێتە فەراغێکی کۆمەڵایەتی و نادیدی کۆمەڵایەتی. بەڵێ کاک هیوا زۆر کات زۆر پرسیار دروست ئەبێت لەوەی کە لەناو خێزانەکانا بۆ نمونە ئەکرێ بەوەی کە لایەنی نەرێنی هەبێ بۆ نمونە دایکەکە بە مناڵەکە ئەڵێ ئەڵێ تۆ ناتوانی وەکو براکەت بیت ئەڵێ ناتوانیت یعنی کە ناتوانی ئەم مناڵە وای لێت کە هەستەکا بۆی کە کەم و کوڕی پێوە دیار بێ ئەی تا چەند گرنگە تۆ بۆ نمونە دایکەکە پێی بڵێ ها براکە چەند ئیشێکی باشی کرد چەند جوان توانی لە خوێندنا سەرکەوتوو بێت تۆش ئەتوانی بیکەیت ئەم هەوڵدانە لەگەڵ منداڵە بە تایبەتی لە خێزانەوە دەست پێ بکەین هیوایەک نییە بۆ ئەوەی کە ئەو مناڵە چاو لە ئەزموونەکەی بکات و هەوڵی بۆ بات نەک پێی بڵێین ناتوانی. بەڵێ بێگومان دایک و باوک ڕۆڵێکی زۆر باڵایان هەیە لە مەسەلەی هاندان و دروستکردنی متمانە و باوەڕ بەخۆبوون بۆ هەنگاونانی سەرکەوتن لە ناو خێزان. ئەمە نمونەیەکی زۆر جوانە، زۆر جار دەبینین لە ناو کۆڕی خێزاندا ئەوە باس دەکرێت یەکسەر ئەوەی کە ئەو منداڵەی ئەو کچە ئەو کوڕەی کە سەرکەوتوو بووە زۆر بە پێدا هەڵدانی بۆ دەکرێت یاخود ئەوەی تر کە ژینگەی ژیان و یاخود بیرکردنەوەی جیاوازی هەیە کەوا سەرکەوتوو نەبووە، سەرکەوتن ڕەنگە لە ڕوانگەی خێزانەوە تەنها ئەوە بێت کە شەهادەیەکی بەرزی بەدەست نەهێناوە، بەڵام هەمان منداڵ عەقڵێکی هەیە، داهێنەرە، بینینێکی جوانی هەیە بۆ ژیان هەیە، کەسێکی تێگەیشتووە، بەڵام ڕەنگە سەرکەوتن هەندێ جار لە لای دایک و باوک بە بە کۆکردنەوەی پارە پێوەر بکرێت، هەندێ جار بە ڕێزگرتن لە داب و نەریتی کۆمەڵگا، هەندێ جاریش بە ڕێزگرت بە بەدەستهێنانی بڕوانامەی بەرز. بۆیە ئێمە دەبێ. لە نێو خودی خێزاندا، لە نێو منداڵەکان، لە نێو خوشک و براکان ئەو جیاوازییەوە بە شێوەیەکی ئەوەندە زەق ئاماژە پێ نەکەین. دەبێ ڕێگایان بدەین کەوا هەر یەکەیان ئاراستەی خۆی ببینی. با بزانین خەونی بوونی هەر یەکێکیان بۆ ئایندەبینییان چییە. زۆر ڕەنگە باش. یەکێکیان حەز بکا ببێ بە کەسێکی فیتەرێکی سەرکەوتوو، ڕەنگە بوونی بە فیتەرێکی سەرکەوتوو پێویستی بە بڕوانامەیەکی بەرز نەبی. من بە یەک نموونەی بچووک لەگەڵتان باس دەکەم، ڕۆژێک لە فەرموو. خولێکی کارسازیدا بووین، باسی باسی ئەوەمان دەکرد کەوا چۆن کەسانێک لە گەنجان بە تایبەتی کچان لە پیشەکانی بۆ نمونە بەرگدووری و ساڵۆنی و پیشەگەریەکانی کاری فەردی سەرکەوتوو دەبن. کچێک گوتی مامۆستا من ئەمە سێیەمین جارە خولی فێربوونی خەیاتی دووبارە دەکەمەوە، گوتی لەبەرئەوەی سەرکەوتوو نابم کە دایکم پێی گوتووم ئەتوو هەر بۆ خۆت بڕۆ هەرچی بچی ئەتوو هەر فێر نابی دەڵێ هەموو جار کە دەست بە خولی خەیاتی دەکەمەوە لە بیدایەتی ڕا ئەو قسەی دایکم یان خوشکەکەم دێتەوە بیرم یەکسەر من تا بەردەوام دەبم بە شکستەوە بەردەوام دەبم هیچ شتێک نامێنێتەوە لە خەیاڵم لەبەرئەوە لەوانەیە ئێمە ئاگامان لەوە نەبی کە هێزی وشەکان the power of words کە وەکو گولەیەکە هەندێ جار دەچێتە ناخی هەندێ کەس هەندێک بەڵێ. خەڵک دەکوژن لەبەرئەوە بەخشینی وزە و هاندان و هاندانی کەسانێک کە لە خێزان و کۆمەڵگان بە تەنها وشەیەک کە پێی دەڵێ تۆ سەرکەوتووی یاخو متمانەم پێتە یان تۆ دەتوانی ئەو شتە بەدەست بێنی کە لە خەیاڵتدایە ئەم وێنایە لە منداڵیەوە دەگوازێتەوە هەوڵی بۆ دەدە لەبەرئەوە دروست دەبێ هەوڵ دەین کە خەونی منداڵەکانمان وێران نەکەین کە بەشدار بین لە دروستکردنی خەونەکانیان ڕەنگە زۆر جار بەڵێ. ئێمە بە تەنها وتنی تەنها وشەیەک ئەم بابەتە بەرجەستە بکەین. زۆر باشە کاک هیوا من پرسیاری ئەوە لە بەڕێزت بکەم بەڕای بەڕێزتان سەردەم گۆڕانکاریەکانی سەردەم ڕەنگە هەندێک کات هەندێک بارودۆخ بێتە پێشەوە بەڕای تۆ لەو کاتانەشا ئەگەر بە ئەزموونی کەسانی سەرکەوتووە بۆ نمونە تۆ تێپەڕی ئەگەری هەیە تۆر سەرکەوتوو بی یاخود زۆر کات سەردەم و پێشکەوتنەکانی دنیا هەندێک کات پلان و هەلومەرجەکان و زۆر کاتیش ئەو ئەزموونەی کە ئەو کەسانە پیا تێپەڕین گۆڕانکاری بەسەرایەت. بەڵێ بێگومان ئەزموون و سەرکەوتنی کۆمەڵگاکان وێناکردنیان و گواستنەوەی ئەزموونەکانیان بۆ نمونە ئێمە بمانەوێ چاو لە ئەزموون و تەکنۆلۆژیای یابانی بکەین بۆ سیستەمی پەروەردەی خۆمان چاو لە ئەزموون و تەکنۆلۆژیای پێشکەوتووی ئەمریکا بکەین بۆ بۆ سیستەمی فەرمانگەکان یاخود خێزان ئەمە پێویستی بە زەمینەسازییە بەڕاستی، یانی گواستنەوەی ئەزموون و سوودبینین لە لە پێشکەوتنەکانی جیهان پێویستی بە زەمینەسازی و کەرەستەکانی پێگەیشتن و فێرکاری و ئەزموونی گواستنەوەی مۆدێرنەی سەرکەوتنە. بەڵام باش. بۆ بۆ لایەنی ڕەفتاریش بە هەمان کات پێویستمانە ڕەفتاری خێزان و کۆمەڵگا لە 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 کۆمەڵگایەکی شەرقیەوە تاو کۆمەڵگایەکی غەربی زۆر جیاوازی هەیە لە کۆمەڵگای کوردی کەوا باکگراوند و دوورمەودایەکی زۆری هەیە لەگەڵ پێشکەوتن و تەکنۆلۆژیای یا تێڕوانینی ئینسان لە کۆمەڵگاکانی تر، بۆ نمونە تاکێک لە کۆمەڵگای ئێمە کاریگەری خێزان، دابونەریت، باکگراوەندی ئایین، تەکنەلۆژیا و پێنەگەیشتنی بە شێوەیەکی کاریگەر یاخود پێشکەش نەکردنی ئەو ئەو پێویستیانەی کە لە ژیانیدا هەیە لە لە ڕوانگەی مەعنەوی لە ڕوانگەی مادی هەموو ئەمانە کاریگەری هەیە لە هەمان کاتدا دەشکرێ ئێمە وێنای کەسە سەرکەوتووەکان و ئەزموونە سەرکەوتووەکان لە خێزانەوە لە کۆمەڵگاوە بگوازینەوە، بەڵام ئەمانە هەموویان هیچیان ناتوانین سەتاسەد وەکو خۆی جێبەجێ بکەین، تەنانەت ئەگەر هاتوو کۆمەڵگایەکی ئەوروپی یاخود شەرقیش بیانەوێ دابونەریتێکی ئێمە فێربن وەکو پێویست هەزمی ناکەن، ئەمانە هەموویان ڕێژەیین، دەگەڕێتەوە سەر خودی هەزمکردنی ئەو پێشکەوتن و تەکنەلۆژیا و زۆر باشە. گۆڕانکارییانەی کە لە کۆمەڵگایەکی پێشکەوتوو یاخود کۆمەڵگایەکی مامناوەند دروست دەبێ، هەموو ئەمانە پێکەوە ئێمە دواتر دەبینین کەوا ئەو ئەزموون و سوود بینینانە تا چەند گوازراوەتەوە، دەگەڕێتەوە کە ڕادەی هەزمکردن و زۆر ڕادەی باشە. پێشکەوتنەکە چۆن پێشوازی لێکراوە. زۆر باشە کاواتە کاک هیوا وەکو دوایین پرسیاری من تۆ لێرەوە ڕێنمایی چیە بۆ کەسانی کە کارێکیان هەیە ئەیانەوێت لەو کارەیانە سەرکەوتوو بن چۆن ڕێنماییانەکەی کە سوود لە ئەزموونی کەسانی سەرکەوتوو بینن کۆمێنتی تۆ چیە لەو بارەیەوە؟ بەڵێ من داواکارم لەو ئازیزانەی کەوا لە شاشە قەشەنگەکەی خۆتان لەم بەرنامە جوانە متەوەرە گرنگەتان بەردەوام هەوڵ بدەین کەوا بیر بکەینەوە ئەو ئەزموونە ئەو تێگەیشتنەی ئێمە بەس نییە بۆ ئەوەی کەوا لە کار و ژیاندا بەردەوام بین بەتایبەت بۆ ئەوانەی کەوا تموحێکیان هەیە بەدوای وێنەی باڵادا دەگەڕێن بەدوای ئەو کەسانەدا دەگەڕێن کەوا بە ڕەفتاری جوانیان، بە پێگەی جوانیان، بە کار و هونەری مامەڵەکردنیان لەگەڵ خەڵک، بە بەکارهێنانی سەرمایەیان و بە هونەری بەڕێوەبردنی خێزان و خەڵک لە ناو کۆمەڵگا. هیوادارم کەوا هەموومان بەیەکەوە چاو لە وێنا جوانەکان بکەین. و شەرم نەکەین لەوەی کەوا پرسیار بکەین و بەدواداچوون و ڕاوێژیان پێ بکەین و بیانکەینە سەرمەشقی ژیانی خۆمان چونکە بەڕاستی لە تەنانەت لە کۆمەڵگاکانی کۆنیش تەنانەت لە ڕوانگەی ئایینیشەوە لە پێش پیشەوەش خەڵک بەردەوام بە دوای کەسی سەرکەوتوودا ڕۆیشتووە لە مەجلیسی باو باپیرانی ئێمەش خەڵکانێک قسەیان کردی و هەندێک خەڵک جێیان بۆ گرتوون و هەندێک خەڵکیش ئەو جێگرتنەیان کردۆتە ئامۆژگاری و جێبەجێیان کردووە و گواستیتیانەوە بۆ خێزان و کۆمەڵگا و تاکەکانی تر. هیوادارم هەموومان بەیەکەوە بتوانین ڕێز لە کەسە سەرکەوتووەکان و بە ئەزموونەکانی ژیان بگرین و قەدریان بزانین، ئەوەندەی لە ژیاندا هەن سوودیان لێوەربگرین و ئەوە ئیستغلال بکەین کەوا ئەوەی کە بەدەستیان هێناوە ئێمەش بتوانین هەوڵ بدەین بەدەستی بێنین یاخود هەوڵ دەین ببینە سەرمەشقی ژیانمان لە ڕێگەی ئەزموون و وێناکردنی کەسە سەرکەوتووەکانمان، دڵنیام کەسانی زۆر سەرکەوتوو و پێشکەوتوو لە ژیانماندا هەن ئێمە دەکرێت سوودیان لێوە ببینین. هیوای سەرکەوتنتان بۆ دەستت دەخوازم. خۆش زۆر بێ سپاس زۆر بۆ تۆ سپاس بە بۆ. هیوای ئەوەی کە ئەو هەماهەنگیە هەبێ لە نێوانمانا کە بتوانین هاوکاری یەکتر بکەین و بتوانین سوود لە بۆچوون و ئەزموونی یەکتر وەربگرین تاوەکو بتوانین کەسێکی تەندروست بین لە ناو کۆمەڵگایا و بتوانین مامەڵەکانمان باشترە بێت و و بشتوانین ئەو سوودەی کە پێمانە بەخشێ منیش لە ژیانما بتوانم جارێکی تر دووبارەی کەمەوە دووبارە دەست خۆش بەڵێ. کاک هیوا کە ئەمڕۆ ڕاستەخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانا بووی سپاس بۆ تۆ. دەستت خۆش بێ کاک هیوا سوپاس بۆ تەواوی زانیارەکانت.